شیعری مامۆستا قانع هاوڕێی خراپ. قەلەباچکەیەک لەگەل بولبولێ بوون بە دراوسێ لە باخچە گوڵێ کە وەختی بەیان شەبەق دەرئەکەوت بولبولی هەژار ئیتر نەئەسرەوت بە ئاوازی خۆش بە نەغمەی حەزین دار و دیواری ئەهێنا گرین وەک ئازیز مردوو لەسەر پەڕەی گوڵ سەدای چەهچەهەی ئەیدا لە ناو دڵ هەر تاوێ دەنگێ هەر سات مەقامێ هەر کاتێ شیعرێ هەر دەم کەلامێ موختەسەر بولبول بە گریە و زاری پیاوی سەوق ئەکرد بۆ بێ قەراری قەلەباچکە زۆر پێی ناخۆش بوو لە داخی بولبول دایم بێ هۆش بوو ئەیوت ئەی خوا بە خەتم بوایێ بۆ بووم بە هاوڕێی ئەم بێ حەیایێ. ئەگەر بەدبەختی و بێ شانسی نەبێ ئاخر من لە کوێ و ئەم سازنەش لە کوێ؟ خوایە نامەوێ هێلانەی ناو گوڵ بەو شەرتەی نەبم بە هاودەم بولبول لایق شەئنی من گەر خودا بیدا کەرێ بتۆپێ لە قەراخ دێدا لە بەین سەگەلدا کۆتی بفڕێنم تا دەمم ئەگرێ بۆ خۆم بقڕێنم بولبولیش ئەیوت خوای بانی سەر مردن خۆشترە لە ڕەفیقی کەر خۆزگەم بەو کەسە بۆ خۆی مردووە لە هاوڕێیەتی کەر نەجاتی بووە چەند خۆشە کە من نەغمە بخوێنم دەماری خەفەت لە دڵ دەربێنم ڕەفیقەکەشم یا خوێندەوار بێ یاخۆ عەوامێ ژیر و هۆشیار بێ ئێستا ئەم کەرەم چۆن بۆ تێبگات چۆن تێیگەیەنم لە ئەدەبیات چۆن تێیگەیەنم کە ئەدیب چاکە، کە پیاوی ئەدیب خادم بە خاکە، هەر بە ئەدیبە لاچوونی میحنەت، هەر بە ئەدیبە هۆشیاری میللەت، هەر قەومێ قەدری ئەدیبی زانی، ئەگاتە مەقسەد زۆر بە ئاسانی، گەر ئەدیب نەبێ میللەت مردووە، هەر بژی ئەدیب.